لە مەراسیمی ئاشکراکردنی یەکەمەکانی پۆلاک کۆتاکانی هەرێم بۆ ساڵی خوێندنی 2018-2019 دیمەنی دوورخستنەوەی قوتابیەکی باڵاپۆش و قوتابیەکی یەکەمی خوێندنی ئیسلامی لە ڕیزی یەکەم و خستنە دواوەیان بۆ ڕیزی پشتەوە کاردانەوەی بەرفراوانی بەدوای خۆی داهێنا. ئەوەی جێگای نیگەرانی هاوڵاتیانی هەرێمی کوردستان بوو، دوورخستنەوەی ئەو قوتابیانە وەک لاگرتەیەکی ڤیدۆییدا دەردەکەوێت بە فەرمانی ڕاستەوخۆی وەزیری پەروەردەیە. پاش بەرفراوانبوونی کاردانەوەکان و دروستبوونی دەنگدانەوەیەکی گەورە لەسەر ئەو بابەتە، وەزارەتی پەروەردە ڕوونکردنەوەیەکی بڵاو کردەوە و تێیدا ئاماژەبەوە دەکات بردنا دواوی قوتابیەکە هیچ پەیوەندیەکی بە باڵاپۆشیەکەیەوە نەبووە، بەڵکو لە ڕێکخستنی یەکەم و دووەم و سێیەمەکانی ئاستی هەرێم و لە چوارچێوەی ڕیزبەندی داوا لە سێیەمەکان کراوە بچنە پشتەوە و دووەمەکان لە ڕیزی دووەم و یەکەمەکانیش لە پێشەوە بوەستن. ئەم قوتابیەش ئاستی دووەمی بەدەستهێنا بوو بۆیە برایە ڕیزی دووەم، بەڵام وەک لاگرتە ڤیدۆیەکەدا دەردەکەوێت زەینەبی باڵاپۆش کە پلەی دووەمی بەدەستهێناوە لە ڕیزی یەکەمەوە دەبرێتە کۆتا ڕیز. هاوکات لەگەڵیدا عەبدوڵڵا یوسفی یەکەمی خوێندنی ئیسلامیش دەبرێتە کۆتا ڕیز، وە جێگەی زەینەبی دووەمی خوێندنی ئیسلامی با داریا هاشمی سێمی ئاستی زانستی پڕ دەکرێتەوە. لای خۆیەوە زەینەب بە پەیامی ڕاگەیاند دواتر کە زانیوێتی لەبەر نیقابەکەی داوایان لێکردووە ڕیزی پێشەوە بەجێبهێڵێت و بچێتە دواوە سەری سوڕماوە. زەینەب ئەوەشی وت ئەو هەڵوێستا بۆ خۆی و کەسوکاری و هاوڕێ و مامۆستاکانیشی زۆر ناخۆش بووە. کاتێکی نەزانی پێگاتمە دەشتوە سەیەم هینم کردو خەڵکی ئەم شتانەیان بڵاو کردووە و کاتە زانیم ئەم پێشتر نەزانیم کرد. تا چەندە هەستێکی ناخۆشی بە تۆ بەخشی کە ئەوە مامەڵەیان کرد؟ ئەوە خەڵک ناخۆشە بۆ منیش نە و بۆ هاوڕێکانم، بۆ مامۆستاکانم، بۆ خزمشتەکانم، بۆ ئەوە ناخۆشمە. تا ئێستا کێ پەیوەندی پێوە کردیت و پشتیوانی بۆ دەربڕیوی لەو لە بەرامبەر و هەڵوێستا؟ ئەلحەمدوڵیلاوە بینی فەیسبوک ماخەڵاتی بۆ هاوڕێکانیش ئەلحەمدوڵیلا پشتگیری منیان کرد و مامۆستاکانم پشتیان دڵیان بۆ خۆش ئەلحەمدوڵیلا. هەڵوێستەکەی وەزیری پەروەردە کاردانەوەی سەرجەم چین و توێژەکانی بەدوای خۆیدا هێنا و زۆرینەی کاردانەوەکان ئەو فەرمانەی پشتیوان سادق بە ئیسلاموفۆبیا وەسف دەکەن. هاوڵاتیان پێیان وایە هەڵوێستەکەی وەزیری پەروەردە ئەوەندە هەڵوێستێکی زەق و ناشازی مەراسیمەکە بوو کە هیچ دەرفەتێکی بۆ پەردەپۆشکردن نەهێشتۆتەوە. بە جۆرێک دەبوو لە جێ ڕوونکردنەوە و پاساوی جۆراو جۆر وەزیری پەروەردە بە ئاشکرا داوای لێبوردنی لەو قوتابیە بکردایە. عەتا سەراوی ئەندامی ئەنجومەنی ناوەندی یەکێتی لە پۆستێکدا لە واڵی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک دێرێک ئاڕاستەی وەزیری پەروەردە دەکات و پێی دەڵێت بەندە نە نوێژخوێنم نە پیاوێکی مولتەزیمی ئاینیم، بەڕاستی ئەو هەڵوێستەی بەرامبەر کچا خوێندکارێک کە دڵنیام کچی پیاوێکی هەژاری ئەم نیشتیمانەیە. تۆکە سیستەمی پەروەردە سەقەتە و سیستەمێکی موحەدی جلەبەرکردنت نییە بۆ ئەبێ زوڵم لە خوێندکارێک بکەی کە حیجاپۆشە. بەڕاستی من هەست بە شەرم ئەکەم تۆ وەزیری پەروەردەی ئەم هەرێمەی. هاوکات یەکێتی قوتابیانی سەر بە پارتی دیموکرات لە ڕاگەیەندراوێکدا داوا دەکات بە شێوەیەکی فەرمی پۆزش بۆ ئەو ڕەفتارە هەڵەی دەستەی بەڕێوەبردنی ڕێوڕەسمەکە بهێنرێتەوە، هەروەها سزای کەمتەرخەمانیش بدرێت کە بە شێوازێکی ناشیاو مامەڵا لەگەڵ کچا قوتابیەکی دەرچوو دەکەن. یەکێتی قوتابیانی سەر بە پارتی ئاماژە بۆش دەکات ئەو ڕەفتارە با پێشلکردنی ماف و ئازادیەکانی تاک دەزانن و ئەو مامەڵەیە بە هیچ شێوەیەک لەگەڵ بەها بەرزەکانی فرەی و پێکەوە ژیان و ئازادی تاک یەک ناگرێتەوە. هەروەها ڕێکخراوی قوتابیانی کوردستانیش لە بەیاننامەیەکدا ڕایگەیاند لە هەڵوێستێکی ناشایستەدا یەکەم و دووەمی خوێندنی ئیسلامی لە ڕیزی پێشەوە دەردەکرێن و دەبرێنە ڕیزەکانی دواوە. ئێمە لە ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەو ڕەفتارە با پێشلکردنی ماف و ئازادیەکانی تاک و ئافرەتیش دەبینین و ڕای دەگەێنین کە ئەو مامەڵەیە بە هیچ شێوەیەک لەگەڵ بەها بەرزەکانی ماف و پێکەوە ژیان و ئازادی تاک ناگونجێت کە هەمیشە بەرپرسان شانازیان پێوە دەکرد. ڕێکخراوی قوتابیانی کوردستان داوا لە سەرۆکی هەرێمی کوردستان و لێژنەی پەروەردە و خوێندنی باڵای پەرلەمان و داواکاری گشتی دەکەن کە بەدواداچوونی جددی بۆ ئەو هەڵسوکەوتە بکەن و وەزارەتی پەروەردەش بە شێوەیەکی فەرمی پۆزش بۆ ئەو ڕەفتارە هەڵەیە بهێنێتەوە. جیاوازی کردن لە نێوان قوتابیەکی باڵاپۆش و قوتابیەکی دیکەدا بە بەرچاوی سەدان کەسی ئامادەبووی نێو مەراسیمەکە و بەخشی ڕاستەوخۆی دەیان کەناڵی ئاسمانی لەلایەن وەزیری یەکێک لە وەزارەتە گرنگەکان ئەو پرسیاری لای هاوڵاتیان دروست کردووە. ئاخۆ دەبێت لە پشتی کامێرا چەندێک جیاوازی لە نێوان ئەو قوتابیانە بکرێت. ئاخۆ لە کاتی دامەزراندن و وەرگرتن و گرێبەست و هەر مافێکی دیکەدا قوتابیەکی باڵاپۆش چەند ڕیز بکرێتە دواوە. پرسیارێکی دیکەی هاوڵاتیان ئەوەیە ئەم جیاوازی و هەڵاوێرنەی بەرپرسانی باڵای هەرێم تا چەند لەگەڵ ئەو سوێندەیان یەک دەگرێتەوە کە لە کاتی دەست بەکاربوونیان دەیخۆن و دەڵێن
به خدای مزن سوین دخوم که به دلسوزی و پارزگاری لیکیتی گلو خاکی کردستانی عراق بکم و رز لیاسا بگرمو چاو دیری بر جواندیکانی گل بکم. اخو خسن دعاوی قطابی که بالا پوشو قطابی که سیما اسلامی لکوی رز گرتن لیاسا و بر جواندیکانی گل دا جیده بیتوا. راستی حما امین کانال یاسمانی پیام سلیمانی.